هەندێک ساڵاتیمان ئامادە کردووە بۆی مەراسیمێک شایستە بە ڕۆژە لێرە پێشکەش بە شانۆکارانی هەولێر و نێوەندی هونەری بکەین. ئێمە پەیاممانەیە لەم ڕۆژەدا پەیامی ئێمە بۆ شانۆکاران کارکردنە بە یەکدەستی و پەیامی ئێمە لە شانۆ بۆ هەموو خەڵکو بە تایبەتیش بۆ سیاسەکانەوەیە کە بتوانن ژیانێک جوانتر و خۆشتر بۆ خەڵکی کوردستان و نەوەی دوان ڕۆژماندا بیمکەن. بەردەوام دەبێت بەیانی هەر لە هەمان هۆڵ نمایشەکە لە شاری کەرکووکەوە میوانی ئێرە دەبن و لە هەفتەی داهاتوش نمایشی شترمانەیە و وەکو وەرزێکی لێدێ ئەم چاڵاچانە. گرفتی هۆڵ هەیە لەولێر، بەڵام خۆشببختانە ئەو هۆڵی پەیماگەیونەر جوانەکان ئمە دوو هەڵمانەیە، یەکێکیان ستێجی نیەوەشان یەکێش ستێجەیە. دەتوانم بڵێم کەم کوڕەکانی تا ڕادێکی باش پڕ کردو تۆ لە بەرەوەی نمایشەکانی خۆمان زیاتر لە هۆڵە دەکەین. ئێستا لە دنیا هۆڵە فلاتەکان باون وەکو هۆڵی ئێستا دەیبینن. میوانەکانشمان کە سەردانمان دەکەن لە شاری سلێمانی دۆ کەرکک زیاتر ڕوو لە هۆڵە دەکەن چکە هۆڵێک شیاوە بۆ نمایش.